بەرنامەی ترافیک ئەمجارە باس لە بنەماکانی شۆفێری لێهاتوو و کارامە دەکات، چونکە شۆفێر لە ڕووی ئەخلاقی و واقیعییەوە بەرپرسیاری یەکەمە لە ڕووداوەکانی هاتوچۆ. یەکێک لەو هەنگاوانەی وەزارەتی ناوخۆ بنیادنانی شارێکی بچووککراوەیە لە ناوبەشی دەرهێنانی مۆڵەت لە هاتوچۆی هەولێر کە بە سیستمی ترای کۆری ناسراوە بۆ ئەنجامدانی تاقیکردنەوەکانی دەرهێنانی مۆڵەت و دروستکردنی شۆفێرێکی باش و لێهاتوو تا بخرێتە سەر شەقام. بۆ یەکەم جار ترافیک تەواوی و تاقیکردنەوە و هەنگاوەکان و ئەو سیستمە باس دەکات و دەناسێنێت. بە ناوی خوای گەورە و میهرەبان. کاتێک فێرخواز دێت بۆ تاقیکردنەوەی مۆڵەتی شۆفێری، بە گوێرەی مۆڵەتی فۆڕمەکەی سواری ئۆتۆمبێلەکە دەبێت. سەرەتای چوونە ناو ئۆتۆمبێلەکەی پشتێنی دڵنیایی دەبەستێتەوە، چونکە پێنج نمرەی لەسەرە. پاشان گێڕێک دەگۆڕێت بە گوێرەی جۆری فۆڕمی مۆڵەتەکەی، ئێستا ئۆتۆماتیکە لە D دایدەنێ و handbrake دادەنێ، ئاوێنەکانی ناو سەیارەی ڕێک دەکاتەوە بەو شێوازەی کە خۆی دەیەوێت و cushion ەکەشی ڕێک دەکاتەوە بە شێوازێک کۆنترۆڵی تەواوی لەسەر تاقیکردنەوەکە هەبێت. کاتێک ئامادە بووی بۆ تاقیکردنەوەکە لە ناو گۆڕەپان چاوەڕێی ئاگەدارکردنەوەی کۆمپیوتەر دەکەی کە پێت دەڵێ تکایە دەست پێ بکە. کاتێک وتی دەست پێ بکە دەبێت جۆڵە بە ئۆتۆمبێلەکەت بکەی چونکە 20 چرکە بمێنیتەوە لە شوێنی خۆت بەر لە دەستپێکردنت دوا دەخرێی. بۆ دەستپێکردنی تاقیکردنەوەی ژمارە هەشتی ئینگلیزی سێ قۆناغمان هەیە، قۆناغی یەکەم پیتی زێدی ئینگلیزی و دوایی پیتی ئێسی ئینگلیزی کە زیاتر بە ژمارە هەشت ناسراوە، کۆتا قۆناغیش پیتی تیەکەیە کە parking ە و هەر قۆناغێکیش دوو خولەکی بۆ هەیە بۆ تەواوکردنی. سەرەتا پیتی زێدەکە. ئێستا ئێمە دەست پێدەکەین. ئۆتۆمبێلی ژمارە 27 تکایە دەست پێ بکە. دوو خولەکت بۆ هەیە بۆ تەواوکردنی پیتی زێد، نابێ ئۆتۆمبێلەکەت بکەوێتە سەر هێڵە زەردەکە، هەر کاتێک ئۆتۆمبێلەکەت بکەوێتە سەر هێڵە زەردەکە پێنج نمرەت لێ دەشکێ و نابێ خێرایی ئۆتۆمبێلەکەت لەناو گۆڕەپانی تاقیکردنەوە 20 کیلۆمەتر لە کاتژمێرێکدا زیاتر بێ، واتە دەبێت هەتا کۆتایی تاقیکردنەوەکەت لەناو گۆڕەپان لە خوار 20 کیلۆمەتر بێ خێراییەکەت تا کۆتایی تاقیکردنەوە. دوای تەواوکردنی پیتی زێد، پیتی ئێسی ئینگلیزی دێت. وەک وتم زیاتر بە ژمارە هەشتی ئینگلیزی ناسراوە. سەرەتا بازنەی دەستە ڕاست، دوایی دەستە چەپ. پاش تەواوکردنی پیتی ئێس، کۆتا قۆناغ پیتی تی کە زیاتر بە گەراج ناسراوە. بۆ پیتی تی پێویستە لێرە چەند چرکەیەک بوەستیت و پاشان دەستت بسۆڕێنیەوە یانی سوکان بسۆڕێنیەوە بۆ لای ڕاست هەتا تایەی دواوەت لای شۆفێر واتە لای چەپ ئەکەوێتە بەرامبەر گۆشەی ڕەسیفەکە ئەو کاتە گێڕەکەت دەگۆڕی بۆ R و دەکشێیەوە دواوە بۆ ناو گەراجەکە. لە ناو گەراجەکە گرنگیی تەواو بە ئاوێنەکانت دەدەی هەتا ئەوەندە دێیتە ژوورەوە پێت دەڵێ چوونە ژوورەوەی دروست. چوونە ژوورەوەیەکی دروست. کاتێک گوێت لە ئامێری ئاگادارکردنەوەکە بوو پێی وتی چوونە ژوورەوەی دروست، گەراجەکە بەجێ دەهێڵی و کۆتایی بە تاقیکردنەوەکە دێنی و دەچیە دەرەوە. بەو شێوازە کۆتایی پێ دێنی بە تاقیکردنەوەت بەبێ ئەوەی لە هیچ هێڵێک بدەی پێت دەڵێ پیرۆزە دەرچوویت. پیرۆزە دەرچوویت. ترافیک دەیەوێت بەدواداچوون بکات بۆ چۆنیەتی دەرهێنانی مۆڵەتی شۆفێری و ئەو مەرجانەی کە پێویستن بۆ ئەم مۆڵەتە. کۆتا تاقیکردنەوە لە گۆڕەپانی مۆڵەتی شۆفێری، تاقیکردنەوەی پیتی ئێڵی ئینگلیزییە کە زیاتر بە ڕەمپا ناسراوە. وەک لە تاقیکردنەوەی ژمارە هەشتی ئینگلیزی لە ڕابردوو ئاماژەمان پێکرد، هەنگاوەکانی سواربوونی ئۆتۆمبێل و بەستنی پشتێنی دڵنیایی و گۆڕینی گێڕی ئۆتۆمبێلەکەت، دانانی هاندبرێک و ڕێککردنی کوشنەکەت و ئاوێنەکەت بۆ ئەوەی کۆنترۆڵی تەواوت لەسەر تاقیکردنەوەکە هەبێت. کاتێک ئامادە بووی بۆ تاقیکردنەوەکە، پێویستە گوێبیستی ئامێری ئاگادارکردنەوەی ناو ئۆتۆمبێلەکەت بی کە پێت دەڵێت تکایە دەست پێ بکە. بەر لە دەستپێکردنت تەواو کۆنتڕۆڵت لەسەر ئۆتۆمبێلەکە هەبێت. کە پێی وتی دەست پێ بکە، ئەبێت بە خێرایی دەست پێ بکەی، چونکە لە کاتی جوڵە نەکردنت لە سەرەتادا بۆ ماوەی 20 چرکە یەکسەر دوادەخرێیت. لە سەرەتا هەتا کۆتایی تاقیکردنەوەی پیتی ئێڵ ئینگلیزی، پێویستە خێرایی ئۆتۆمبێلەکەت لە 20 کیلۆمەتر لە کاتژمێرێکدا زیاتر نەبێت. گوێبیستی ئامێری ئاگادارکردنەوەکە بووین و جوڵە بە ئۆتۆمبێلەکەمان دەکەین. ئۆتۆمبێلی ژمارە 27 چوویتە نێو تاقیکردنەوە، تکایە دەست پێ بکە. هەنگاوی یەکەممان دەبێت بوەستیت لێرە لە بەردەم هێڵە سپیەکە دوو تابلۆی ئاگادارکردنەوە هەیە پێویستە لێرە بوەستین کە ئاماژەمان پۆ دەکات بۆ هێڵی پەڕینەوە ئامێری ناو ئۆتۆمبیلەکە ئاماژەت بۆ دەکات بۆ سێ چرکە بوەستیت کاتێک سێ چرکە تەواو دەبێ جوڵە بە ئۆتۆمبیلەکەت دەکەی و دەڕۆی. پاشان پێچ دەکەیەوە بۆ سەر بەرزایی واتا ڕەمپە، لەسەر ڕەمپاش دەبێت ڕابوەستیت بۆ ماوەی پێنج چرکە. بە هەمان شێوە ئامێری ناو ئۆتۆمبێلەکەت ئاگەدارت دەکاتەوە و یاخود پێت پیشان دەدات کە پێنج چرکە وەستاویت، دوای پێنج چرکە جوڵە بە ئۆتۆمبێلەکەت دەکەی و دەڕۆی. پاشان هەنگاوی خێرایی زیادکردنمان هەیە، تەنها لێرە دەبێ خێراییەکەت زیاد بکەیت، کاتێک ئۆتۆمبێلەکەت لە تابلۆی ئاگادارکردنەوەی یەکەم تێپەڕ بوو، ئەو کاتە خێراییەکەت زیاد دەکەی لە 20 کیلۆمەتر بۆ 30 کیلۆمەتر لە کاتژێرێکدا. بەر لە گەیشتن بە تابلۆی دووەمی ئاگادارکردنەوەکە، دەبێ خێراییەکەت کەم بکەیتەوە بۆ 20 کیلۆمەتر لە کاتژێرێکدا و کەمتر بێ لە 20 کیلۆمەتر لە کاتژێرێکدا. پاشان تابلۆی ئاگادارکردنەوەی PTP ئینگلیزی دێت واتە پارکینگ گەراجەکە. لە هەر کامێک لەو گەراجانە ئۆتۆمبێلی تێدا نەبوو ئامادە بوو بۆ پارکینگ دەتوانی پارکینگی ئۆتۆمبێلەکەت بکەیت. سەرەتا ئۆتۆمبێلەکەت دەبەیە پێش ئەو پارکینگەی دەتەوێت بۆی بچیت و پاشان دەکشێیەوە دواوە واتە دەچیە دواوە ئۆتۆمبێلەکەت بە گوێرەی ئەو ئاوێنەی کە سەرەتا بۆ خۆت ڕێک کردوێتەوە یەکەم جار دەستت تەواو دەشێنیەوە بۆ لای ڕاست واتە بۆ لای سەکن هەتا ئامێری ئاگادارکردنەوەکە ئاگادارت دەکاتەوە بە دەنگێک پاشان ئۆتۆمبێلەکەت ڕادەگری بە پێچەوانەوە دەستت دەسۆڕێنیەوە یا واتە پێچی پێ دەکەیەوە بۆ لای چەپ واتە بۆ لای شۆفێر. دوو خولەکت هەیە بۆ تەواوکردنی پارکینگ واتە پارکینگکردنی ئۆتۆمبێلەکەت دەبێت بە ماوەی دوو خولەک تەواو بکەیت. نابێ خۆت لە هێڵە زەردەکە بدەی. هەر جارێک خۆت لە هێڵە زەردەکە بدەی پێنج نمرەت لێ دەشکێ. بۆ تەواوکردنی گەراجێکی دروست واتە پارکینگیکی دروست دەبێ هەردوو تایەی لای سەکن واتە لای ڕاست بچێتە سەر هێڵە سپیەکە ئەوجا ئامێری ئاگادارکردنەوەی ناو ئۆتۆمبیلەکە پێت دەڵێ چوونە ژوورەوەیەکی دروست. چوونە ژوورەوەیەکی دروست. هەر کاتێک گوێت لە ئامێری ئاگادارکردنەوەکە بوو پێی وتی چوونە ژوورەوەی دروست، گەراجەکە بەجێ دێڵی و دەچیە دەرەوە. بەڵام ئەگەر وای پێ نەوتی، چاوەڕێ دەکەی هەتا ئامێری ئاگادارکردنەوەکە ئاگادارت دەکاتەوە، واتە ئیعازت پێ دەدا. دەبێت لە ماوەی دوو خولەک جوڵە بە ئۆتۆمبیلەکەت بکەی، بچیە پێشەوە و بێیتەوە دواوە. پاش تەواوکردنەکەی دەچیە دەرەوە لە ناو پارکینگ. پاش تەواوکردنی پارکینگ واتە گەراج، وەستانی لەناکاوت بۆ دێت. کاتێک ئامێری ئاگادارکردنەوەکە دەنگێکی لێ دێت، واتە ئاگادارت دەکاتەوە بە دەنگێکی لەناکاو، دەبێت سەرەتا ئۆتۆمبێلەکەت بوەستێنیت بە ئیستۆپکردنێکی قایم و لەگەڵیا هەڵکردنی چوار فلاش، واتە دەبێت چوار فلاشەکەشت هەڵبکەی بە خێرایی هەتا ئامێری ئاگادارکردنەوەی ناو ئۆتۆمبێلەکە نامێنێت دەنگەکەی واتە ئەو ئاگادارکردنەوەیە ئەو زەنگەی کە هەیە نامێنێت پاشان بە پێچەوانەوە چوار فلاشەکەت دەکوژێنیەوە و پێت لە ئیستۆپ هەڵدەگری جوڵە بە ئۆتۆمبیلەکەت دەکەی و دەڕۆی. هەنگاوی کۆتایی ترافیک لایت دێتە بەردەممان. ئەگەر ترافیک لایتەکە چرای سوور یاخود زەرد هەڵکرابوو، لەبەردەم هێڵە سپییەکە ئەوەستین تاکوو چرای سەوزمان بۆ هەڵدەکرێ و ئاماژە بە ڕۆشتنمان دەکا. بە هیچ شێوازێک جۆڵە بە ئۆتۆمبێل ناکەی تاخود تا ئەو کاتەی چرای سەوز هەڵدەکرێت. کە چرای سەوز هەڵکرا، نزیک دەبینەوە لە هێڵی کۆتایی و بە بەردەوامی خێرای ئۆتۆمبیلەکەمان لە 20 کیلۆمەتر لە کاتژێرێکا زیاتر نابێت. پیرۆزە، دەرچوویت. من پێم وایە ئەگەر شۆفێری وەکو خوێندن وایە یعنی ئەگەر تو لە شۆفێری فێرە ڕێنمایەکانت کرد لە ئۆفیسێکی لە مەکتەبێکی شارەزا فێرە شۆفێری بووی ئەوە تەئکید دەبیە شۆفێرێکی سەرکەوتوو زۆر لە شۆفێریمان هەیە یعنی ئەگەر ئافرەت باسی کەین بڕوا بکە کە گڵۆپی تایەی کە کەم هەوابی پێ دەبی نازانی ئەو گڵۆپە چییە نازانی معنای چییە تەبعەن ئەوەش چونکە فێر نەبووە تەبعەن کە لە چێ فێر دەبی کە لەو کەسەی یان لەو ئۆفیسەی کە فێرە شۆفێری دەکا یەک لە شتە هەرە گرنگەکان ئەو کەسێک کە ینی با بڵێ مامۆستای شۆفێری دەکا لە هەموو حالەتەکان situation ەکان فێرە ئەو کەسی دەکا کە فێرە شۆفێری یعنی مەسەلەن لە شەو لەگەلی بیت ئەوە یەک دوم لە کاتی باران یان لە کاتی باران لەگەلی فێری کات لە کاتی باران چ دەکەی و حاڵەتەکان چییە؟ ئەو کەسانی کە فێرە شۆفێری دەبی سەتا شێست لەسەر ئەو مامۆستایە کە فێری شۆفێری دەکا سەتا چلەکەش لەگەل ئەو کەسانی کە دەست پێ دەکەن شۆفێری دەکەن و فێرە سیاقەت دەبن. جاروبار هەر مامۆستایەکە خۆی بەڕاستی شارەزانیە ئێستا هەندە با بڵێن نووسینگەکان ئەو مامۆستایانە ئافرەتن خۆی لەو لەو ئیشەی کەمزانە ئەوجا تو کە مامۆستا بی و ئەو شتەی باش شارەزا نابی کو بەو کەسەی کە دەلی فێرە شۆفری دەکەی ئەو شتانە فێری کەی. یەکێک لە ڕاهێنەر و بەرپرسی نووسینگەیەکی فێرکاری باس لە ڕۆڵی نووسینگە لە ڕاهێنانی فێرخواز بۆ شۆفێری دەکات. ئێمە پێشتر چەندین مەرجیان بۆ داناین، هەموو مەرجەکانمان جێبەجێ کردووە، بەڵام یەک شتیان بۆ ئێمە جێبەجێ نەکرد، بۆیە ئێمە ئێستا ژووری میکانیکمان هەیە، ژووری ڕاهێنەرمان هەیە، ئەو هەموو ژوورانەمان بەمە دانا، یەک فێرخواز نایەتە لای ئێمە، یعنی ئەمە مەرجەکانمان جێبەجێ کردێ، بەڵام ئەوەی جێبەجێی نەکردێ ئەوەیە کە هێشتا بەرەبەراتی هاتوچۆ بۆ ئێمەی فێرخواز ئیزبار نەکردیە. چەندین جار داوامان کردووە لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر و بەڕێوەبەرایەتی هاتوچۆی بەشی مۆڵەت کە هەر فێرخوازێک بوێ مۆڵەت دەربێنی دەبێت بێتە بەڕێوەبەرایەتی هاتوچۆ لەوێن دەریش تەحویل بە نووسینگەکان بکرێت بۆی شوفێرێکی تەندروست دەربچێ ئەو خەڵکە دێتن هەمووی خۆڕسکە لە سەتا دەش نایەتە نووسینگە. ئۆتۆمبێل لە ژیانی ڕۆژانەماندا بایەخێکی زۆری هەیە کە وەک ئامرازی گواستنەوە بۆ خزمەتکردن بە مرۆڤایەتی بەکاردێت، بەڵام لە کاتی خراپ بەکارهێنانی دەبێتە دوژمنێکی کوشندە و سەرسەخت بۆ مرۆڤ و ماڵوێرانی بەدوای خۆیدا دەهێنێت. شارەزایەکی هاتوچۆ بۆ ترافیک یەکێک لە هۆکاری ئەو ڕووداو و سەرپێچیانە دەخاتە ئەستۆی ڕاهێنەران کە دەتوانن ڕێگر بن لەو ڕووداوانە. ئەو مەشق و ڕاهێنانەی کە هەندێک لە نووسینگەکان بە برا شوفێرەکان یەکەن و ئامادەیان ئەکەن بۆ ئەوەی مۆڵەتی لێخوڕین وەدەست بێنن، بەڕاستی یانی کەمتەرخەمی تیایە یاخود لە ڕووی نەزانینەوە بەڕاستی ئەوە گرفتێکی زۆر زۆر گەورەیە. ئەو نووسینگانە ئەبێ هەست بە لێپرسینەوە بکەن بەرامبەر بەو شوفێرانەی کە ئامادەیان ئەکەن بۆ وەرگرتنی مۆڵەت لە بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆ. چونکە بەڕاستی ئەرکێکی قورس لەسەر شانی ئەو برا شوفێرەیە کە دوای ئەوەی دەر نووسینگەکان ئامادەیەکەن بۆ ئەوەی مۆڵەتی لێخورین و بەدەست بێنێ ئەو ئەرکە ئەرکێکی مرۆڤایەتیە یعنی ژیانی ئینسان پەیوەستە بە لێخورینی ئەو ئۆتۆمبیلەوە یاخود پەیوەستە بەو شوفێرەوە کە ئەو قائیدی ئەو ئۆتۆمبیلەیە ئاستی ئەو نووسینگانەی لە هەرێمی کوردستان هی ئەوە نین یعنی قسم بەشێکیان پشتیان پێ بەسرێ بەڕاستی ئەو ئەندامانەی کە لەو نووسنگانە ئیشەکەن ئەبێ بەڕاستی لە مەجای هاتوچۆدا شارەزایەکی ئەو تویان هەبێ کە تۆ دڵنیابی لەوەی شوفێرێکت بۆ دروست دەکەن. ڕۆژانە نزیکەی هەزار کەس سەردانی ئەم بەڕێوەبەرایەتیە دەکەن بۆ دەرهێنانی مۆڵەت و نوێکردنەوە و ئەنجامدانی تاقیکردنەوەکان. سەرەتا موقەدەم هەژار ئەفسەری بەرپرس لە دەرهێنانی مۆڵەتی تایبەتی دەبینین. لێی دەپرسین هۆکاری ئەو هەموو ڕووداو و سەرپێچیە چییە؟ ئایا ئەو سیستمە ڕۆڵی چییە لە کەمکردنەوەی ئەو ڕووداو و سەرپێچیانە؟ ئەمە یەکێک لەو حالەتانەیە ڕووداوانەیە لە کاتی تاقیکردنەوە خوشکێکی بەڕێزمان دیارە ئۆتۆمبیلەکەی لە ڕەسیفەکە داوە ئەمەش سەبەبی ئەوەیە نەبوونی هیچ بارگراوەندیەکی شۆفێریە لەلایەن ئەو هاوڵاتیانەی کە دەیانەوێت مۆڵەتی شۆفێری دەربینن لای ئێمە یەکێک لە هۆکار و سەبەبە ڕئیسیەکانی ئەم ڕووداوانە ئەمەیە. ئێمە وەکو سیستەمی دەرینانی مۆڵەتی شۆفێری هیچ کێشەیەکمان لەسەری نییە بەڵکو زۆربەی خەڵک هەیە ئەمڕۆ گلەییان لە ئێمە هەیە لەسەر قوڕسی تاقیکردنەوەکانی ئێمە زۆر جار هەیە خەڵکی ئێمە لە شاری هەولێر لەبەر ئەوەی لە تاقیکردنەوەکانی دەرینانی مۆڵەت لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر دەرناچیتن پەنا دەباتن لە شوێنەکانی ترا مۆڵەتی شۆفێری دەربینیتن ئەوەی کێشەی ڕئیسی ئێمە هەیە مەسەلەی نووسینگەکانە یعنی ئەو نووسینگانەیە کە مۆڵەتی شۆفێ خەڵک فێرە ڕاهێنان دەکەن بۆ مۆڵەتی شۆفێری بەڕاستی لە هەموو دنیاێ نووسینگەکانی فێرکردنی شۆفێری دەورێکی ڕئیسی دەبینن لە پێگەیاندنی ئەو کەسەی کە دەوێتی ببێتن بە شۆفێر. تەئکید نووسینگەکان لە پێگەیاندنی ئەو خەڵکانەی کە تازە ئەیانەوێ ببنە شۆفێر دەوری ڕئیسی دەبینن، بەڵام نووسینگەکانی ما لە نەبوونی بەرنامەیەکی تۆکمەیە، لە نەبوونی ڕاهێنەری لێهاتووە دەورێکی ئیجابیان نەبینیوە لەم بارەیەوە. لە زۆربەی نووسینگەکانی کە من لەسەر نووسینگەکانی سنووری پارێزگای هەولێر قساکەم، زۆربەی نووسینگەکان بەڵێ ڕاهێنەریان هەیە بەبێ ئەوەی ئەو ڕاهێنەرە هیچ خولێکی ڕاهێنانی بینی بینیتن و هەندێک ڕاهێنەرمان هەبووە خۆی مۆڵەتی شۆفێری نەبووە بەڵام کاری ڕاهێنەرانی کردووە. ئۆتۆمبێلی ژمارە 28 تکایە دەست پێ بکە. ئۆتۆمبێلی ژمارە 24 پیرۆزە دەرچوو. ئێمە وەکو لیژنەیەک کە پێکهات بووین لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی، دهۆک، هەولێر لەگەر بەڕێوەبەرایەتی گشتی هاتوچۆ بەرنمەیەکمان دانا سەبارەت بە ینی پرۆگرامێک دابندرێ بۆ هەموو نووسینگەکان بۆی ئەو خەڵکەیە کە دەیەوێتن مۆڵەتی شۆفێری ینی دەربێنیتن خولێک ببینیتن. بەڕاستی ئێمە چاوەڕێی ئەوەین ئەم پرۆگرامە لە وەزارەتی ناوەخۆوە بڕیاری لەسەر بدرێتن بۆ ئەوی بتوانین ئێمە بە شێوەیەکی تونتر چڕتر چاودێری نووسینگەکان بکەین بۆ ئەوەی خەڵک ئەو خەڵکانەیە کە مۆڵەتی شۆفێری دەردەینن خولێک ببینن ئینجا بێن ڕاهێنارەکان بکەن. یەکێکی تر لە کەموکوڕیەکانی نووسینگەکان نەبوونی گۆڕەپانێکی ڕاهێنانە هاوشێوەی ئەم گۆڕەپانەی ئێمە. بۆیە کاتێک ئەو هاوڵاتیانەی کە دێن لە بەشی مۆڵەت تاقیکردنەوەکان ئەنجام دەدەن زانیاریەکی وردیان لەسەر شێوازی تاقیکردنەوەکانی ئێمە نییە ئەمەش یەکێکە لە سەبەبە ڕئیسیەکان کە زۆربەی زۆری هاوڵاتیان لە تاقیکردنەوەکان دەردەچن بۆیە پێویستە نووسینگەکان هاوشێوەی گۆڕەپانی تاقیکردنەوەکانی ئێمە گۆڕەپانێکی هاوشێوەی وەکو ئێمەیان هەبێت. کاکی من باشی هەیە دەڕیبەکەم دێ یەک ساڵە بە ئێوە ناڵێن کاکە لەزگەکانتان لێدەن با بڕۆ برێ هەویەکەم لۆ بینتەوە ئوستاز باشی هەویەکەتم دەدەی؟ مامۆستا کەینێ ئەوانە خولیان بینی بوونە ڕاهێنەر ئەو کاتە دەتوانن ئیش بکەن ئێستا کە ناتوانن ئیش بکەن کە ڕاهێنەر نینە دوایە جەنابت وەکو نووسی لێ بەرپرسیاری لەسەر ئەو ئەگەر ئەوانە ئیشی ڕاهێنەراتی بکەن بەبێ ئەوەی شەهادەی ڕاهێنەراتیان نەبی. بەگوێرەی ئاماری بەڕێوەبەرایەتی بەشی مۆڵەت لە بەڕێوەبەرایەتی پۆلیسی هاتوچۆی هەولێر لە ماوەی ساڵانی 2016 بۆ 2017 کۆی گشتی مامەڵەی دەرهێنان و نوێکردنەوەی مۆڵەت لەم بەڕێوەبەرایەتیەی شاری هەولێر زیاتر لە 118 هەزار مۆڵەت دەرچووە. لە کۆی ئەو ژمارەیە نزیکەی 80 هەزار مۆڵەت نوێکراوەتەوە. ئاماری ژمارەی ئەو کەسانەی لە تاقیکردنەوەی مۆڵەتی شۆفێری دەرنەچوون بە ڕێژەیەکی زۆرە. لە دە مانگی یەکەمی ساڵی 2021 تەنها دەرهێنان نزیکەی 23 هەزار مۆڵەت بە فێرخوازدراوە. ڕۆژانەش تەنها لە تاقیکردنەوەی ڕەمپە 300 کەس تاقیکردنەوە دەکەن کە بە گشتی 50 بۆ 70 کەس دەردەچن. ڕۆژانە زیاتر لە 230 کەس سەرکەوتوو نابن و دەرناچن چونکە ڕانەهێنراون. بەگوێرەی ئاماری گشتی هاتوچۆی هەرێم لە ماوەی ساڵی 2019 نزیکەی 5000 ڕووداوی هاتوچۆ ڕوویانداوە. زیاتر لە 500 کەس مردوون و نزیکەی 6000 کەسیش بریندار بوون. لە ساڵی 2021 زیاتر لە 3000 ڕووداوی هاتوچۆش ڕوویانداوە، زیاتر لە 5400 کەسیش بریندار بوون. 476 کەس بەهۆی ڕووداوی هاتوچۆ گیانیان لەدەستداوە. بەپێی ئاماری هاتوچۆی هەولێر، زیاتر لە 143 هەزار سەرپێچی لە شاری هەولێر تۆمارکراوە. هەموو ئەو ڕێکار و سزا و تاقیکردنەوانە تەنها بۆ مەبەستێکە، بەرنامەی ترافیکیش ئەو مەبەستە ئاشکرا دەکات کە بریتییە لە پاراستنی گیان و سەلامەتی خەڵک و سەرنشین و شۆفێران و ڕێکخستنی هاتوچۆ و نەهێشتنی ئەو جەنگەی سەرشەقام کە ساڵانە لە هەموو جیهان هەزاران ڕۆح دەکاتە قوربانی.